او که لنخوشخانی هیوای شهر سلیمانیش بشی که تایبات با منالانی توش بو بنخوشی شهر پنجا کرایو قاتی سیمی نخوشخانی هیوا من کرده و بشی منالان که اما لسر ارچی گروپی کمپانیا کانی قیوان لان خوشخانی هیوای سلیمانی که تایبتا به نخوشکانی شیرپنجه و هیمویلیا و ثلاثیما بشه چینوی با مندالانی توجبو به نخوشی شیرپنجه کرایه و با اوانی دوچاری نخوشکانی خون بونه توا نخوشخانه که من لوده چی زوری لسره لروی جماره دانشتوان که لزوربه شارکانی تری عراق و حریم کردستان و نخوش سردان من رکا و هندی جار لهندی شاری کردستانی کانی تری شو نخوش سردانیان کردوین و اما وکو پروژه چی خیرخوازیه که با اما وقتی استا استفاده هي اما لسر بودجه حکومتی هرم و برهنان ل 2012 بو 13 45 میلیارد یم بو دانا بین بو درست کردنی نخوشخانه کی 120 قرویوی کی استا ل پارزگای سلیمانی خریچی تندرینین با هوی پیزبونی ژینگە و خوراک و بۆ ماوەیە و لە جیهانە نەخۆشیەکانی شێرپەنجە لە هەڵکشاندایە لە عێراق بە گشتی و لە کوردستانیش بە تایبەت ئەم حاڵەتە درێژەی هەیە و لە ساڵی 2007 تاکو ئێستا زیاتر لە 9000 توش بوو با جۆرەکانی شێرپەنجە تۆمارکراوە کە 5000یان دانیشتووی شاری سلێمانی و زیاتر لە 4000یشیان خەڵکی ناوچە جیاجیەکانی عێراق نو هەنا بۆ سلێمانی ئێنن بۆ چارەسەر لە هەموو دنیا نەخۆشی سەرەتان زیاد بوونە تەنها شاری سلێمانی من لەم ڕۆژانە ئامارێکم خوێنە ئەوە لە وڵاتی ئێرانە گەورەترین زۆرترین توجبان بە نەخۆشی سەرەتانی مەمکیتیانە ئەین کەواتە لە هەموو جیهانە هۆکارەکان هۆکاری ژینگەییە هۆکاری بۆ ماوەییە هۆکاری خواردنە هەر ناوچەیەک بە پێی ئینی خۆی لەبەرەوە نەخۆشخانەی هیوا بە دەرنی لە هەموو جیهان لە هەموو جیهان زیادکە نەخۆشخانەش هیوا زیاد دەکا بەس خۆشبەختانە ئەستی زانستی نەخۆشخانەکەمان ئەوەندە بەرزە او چارەسەری کە لێرە ئەکرێت لە دەری وڵاتیش هەمان چارەسەری بۆ ئەکرێت بەڕێوەبەری نەخۆشخانەی هیوای سلێمانی ئاماژەی بەوە کرد کە سەرجەم چارەسەرکردنی نەخۆشیەکانی کوردستان و عێراقیش کە لە نەخۆشخانەی هیوا چارەسەر ئەکرێن بێ بەرامبەرە لە کاتێکە نرخی داوودەرمان لە وڵاتانی دنیا گرانە و کە ڕەوانەی هەرێمیش ئەکرێ بە پارەیەکی زۆر ئەکڕێ و چارەسەریش لەو وڵاتانە بە بەرامبەرە او علاجانی که لیره نخوش برگه یکم زور گرانه براسی درزی من هی با 3000 تا 4000 دلار که لما 21 روز جاریه که ام علاجه وره که ببی برامبر فرمانگی تنوسی به هاوکاری وزاری تندروسی ام علاجانی هم با دابی که دو چشم من هی لدابی نیکنی علاجه هنده جار علاجه که من لیبره لبروی لماوی بانیه که کمال نخوش لخوارو عراق هل نشفارکانی ترویان که بجنه که خالی دو من اصا یمن بدوی علاجه که کنن که کوالیتی کنترول و همون مرجکاری تندروسی تیابه بو همیشه هم بو نخوش سودی دب که هم زرن من نبیلوا اصلا خوشبختانه وزاری تندرستی پلانی که دیانه به هاوکاری فرماگه تندرستی دیمانی که سن دروس که اگر همو کمپانه کن که بونه توا با این لما دوار درمان لکمپانه اصلا کم کرونی و درمان نبرید حکمت یریمی کردستان لروی انسانی و نتوایتی و او داو درمانو پیداویستیانی چهار سری نخوشکانی شیرپنجی به شیواز یک دسته برکردو که تیک رای اوانی که لنخوشخانی هیوا چهار سری ان اکریه با بی برام برو با زوریش لخزمتی ان دابیه بویا امام با تا هوی اوی که لدلوی حریمی کردوستان و لباشور عراقی شوا او نخوشانه لروی انسانی و روکنا نخوشخانی هیوا لشاری سلیمانی لسلیمانی و دلشاد احمد کەناڵی ئاسمانی کەرکووک وەزارەتی تەندروستی هەرێم ڕایگەیاند تا ئێستا لە هەرێم و عێراق هیچ حاڵەتێکی توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا تۆمار نەکراوە و پێویستە هاوڵاتیان لە کاتی سەردانیاندا بۆ وڵاتی سعودیا پشکنینی پێویست ئەنجام بدەن